من سەمین محەمەد ئەحمەدم، خەڵک تەپەلیم، لە ئاسایتە لە زەمان مەلیکەوە لە عاشور دانشم. برایەکم هەوی لەیرە حاجی کەریم مەنسوور بی، وەستا کەریم دەروێش کەریمیان پێ وت. هەم باوک بی هەم برا بی بۆ ئێمە. ئیتر عەسکەر مکەلەفیم تەواو کرد لای مامەوە نەڕۆیمەوە. هەر 3 مانگ شورتە بیم، ئەو برام ژنی بۆم ئاورد. 63 ژنم ئاوردە. ئیتر وەم پاسکیلەم کڕی وە تەقسیت لە 54ەوە لامە. لە 54ەوە ئیتر نازانم چەند ساڵەکە. مان یەبیع بیمی شورتە کڕیمە. نەمەتوانیوە پا بگەڕێمە بچمە عەرەفات. لە عەرەفات بیم سەر وەختێک. دوایی نەقل کەیوان کرام. نەقل سەف لاین کرام. ئیتر هەر لە شورتەی شەریکە بیم. ئیتر وا چوین بۆ دەوام بۆ ئەحمەدە بۆ نیو بۆ کەیوان و سەعاتێ ڕۆیم. سەعات 11 دەرەچووم، 12 گەیم سەرم هاوڕێکان سلاح وەرەگرن بۆ دەوامەچن بۆ واجبەچن. لەوێشەوە سەعات و چارەک هێڵە هاتم دەم بەرەو جورێ لەوێ بۆ ئەیرە. وەڵا پاسکیلە لەو ساوە لەگەڵ حەیاتمایە. ئەو وەختە منم پاسکیلەم هەیە، 10 سەیارە لەم کەرکوە نەویە، لەگەڵ 10 عارەبچی لێ نەویە. بەس عارەبە حەدیدیەکان نەوی، گامێش و مانگایان نەوی. ئەوانە هەوین دای باهوی لای باهوی بی ماڵیان ماڵە 3 و 4 ماڵ قوڕ بی. ئیتر عارەب نەوی لە کەرکوک. هەر تورکمان و کورد بی و جوولەکە بی. ئەگەر خۆشم نەویستە ناومە داوا کرد، گەلێک کەس هاتە داوای کردە، گەلێک کەس هاتە و پارە و بە خاترانە داوای کەس و کارم داوایان کردە نەمداوە. ئێستا ئەتوانی لێخوڕیت؟ نەوەڵا دەقە گیانم ئەلەرزێ، ئەلەرزێ مەترسم بەرەوە بم، لەبەر بەرەوە بم شوێنەکەم بشکێ چاکەوە ناوم. وەڵایی وە ملیۆنیش نایدەم. نایفرۆشم، ئیتر بڵێم نایفرۆشم. ئەگەر دوای خواردنم وەسیەت دەکەم بیخەنە مەسحەفەوە.